سڵاوی خوای گەورەتان لێبێ بینەر بەڕێزەکانم خۆشحاڵم لە بەشی دووەمی بەرنامەی گرفتەکانی فێربوون لای منداڵان لە سەنتەری باهۆز لە شاری هەولێر لەگەڵتاندا دەبم لە بەشی یەکەمدا باسمان لە گرفتەکانی فێربوون کرد و ئەو بنەمایانەی کە دەبێت لە منداڵێکدا بوونی هەبێ ئینجاکانە ئەم منداڵە هەنگاو بنێ بۆ قۆناغی ئەکادیمی و بوون قۆناغی ئەکادیمی بۆ واتایی فێری نووسین و خوێندنەوە بکرێ. لە بنەماکان باسمان لەوە کرد کە دەبێ ئەم منداڵە جوڵەی کۆنترۆڵ بکرێ بۆ واتای کە دەبێ دانیشتنی چارەک لە چارەگە دەقەیەک زیاتر بێت لەگەڵ ئەوەشدا تەرکیزی هاوبەش و تەرکیزی ورد و میمۆری و هاوتاکردن و تێگەشتن لە دەستەواژەکان و ئەو بابەتانەی هەبێت لە ئیمڕۆدا باس لە گرفتی فێربوونی نووسین و خوێندنەوەی وانەی کوردی لەگەڵ بیرکاری دەکەین لەو منداڵانەی کە ئەو قۆناغی پێشتریان بڕیوە و لە قۆناغی ئەکادیمیدان. بۆ ئەم مەبەستە لەگەڵ مامۆستا سەراب تارق گفتوگۆیەکەمان تەواو دەکەین و سڵاوی خوای گەورەتان لێبێ مامۆستا گیان. سڵاو لە تۆش مامۆستا گیان. مامۆستا گیان ئەمڕۆ باس لەو گرفتی نووسین و خوێندنەوە لەوانەی کوردی و بیرکاری لە ئەو منداڵانەی کە لە قۆناغی ئەکادیمی بووندان چۆن باسی بکەین؟ مامۆستا گیان دەتوانین ئێمە لە کوردی یان لە بیرکاری لە هەر کامەیان دەست پێ بکەین گرفت نییە بەڵام گرفتەکە لەوەیە کە ئێمە ئەگەر بە شێوەیەکی تێکەڵ دەستمان پێ کرد ئەمڕۆ لەگەل ئەو منداڵەمان هەز حەز دەکەم کەمەک چالاکیەکانمان بەردەوام بکەین بەڵام پێشەمە کە تو ڕێزبەندیەکی دروست کرد کە ئەوە زۆر گرنگە لۆ منداڵە کە دەست لۆ دەستپێکی ئەکادمی بیکە کە ئەویش ئەوەیە لە بچووکەوە لۆ گەورە ڕێزی بکاتن و بە پێچەوانەشەوە بە وردیش یعنی بزانە چەند شێوازی کەمەک بینیان هەیە بەڵام بتوانێت ڕێزبەندی بکاتەوە بە پێچەوانەشی بدەمە دەستی بە هەمان شێوە بتوانیتن ئەو شێوەیە بە ڕێزبەندی لە بۆم بێتە خوارە ئەوە یارمەتیمان دەدات لۆ بیرکاری و لۆ لێکدانەکانی کوردیش زۆر یارمەتیمان دەداتن ئەگەر ئێمە لە بیرکاریەوە دەست پێ بکەین ئێمە پاش ئەوی ئەو ڕێزبەندیەمان کرد دەتانین ئەوە هەڵگرین بین لەوە دەست پێ بکەین کە منداڵەکە تەنها بە ژماردن بژمێری لە بۆمان یان یەکەم هەنگاوی بیرکاری ئەوەیە کە منداڵ تەنها بە لەبەر ژمارەکانت لە بۆ بڵێ بەبێ نووسین تەنها جارێ کە دەڵێم ژمارە ئەو بە مێشکی بە دێتن کە ڕەقەم دەبی بڵێتن جا ئەمە دەتانین لە لە سفرەوە هەتا دە دەست پێ بکەین کە منداڵەکە تانی ئەو ژمارانە بە تەواوی زەبت کە هەموو جار پێ بڵێم ژمارەکانم لە بۆ بژمێرە ئەو بتوانێت هەتا دە لە بۆم بژمێریتن ئەو هەنگاوی یەکەم ئەمە دەتانین کاری لەسەر بکەین ئەگەر دەشتانی زیادی کەی کێشە نییە بەڵام ئەگەر بمانەوێ منداڵێک بە تەواوی کۆنترۆلی بکەین باشتر بیبەینە پێشێ ئێمە هەر لەو دەیە دەمێنینەوە دەچین لە بۆ ئەوی بە فێربی ئەو ژمارانە بە مانا تێبگات ئەویش بە ئەوەی کە بە کرداری جێبەجێ بکە زۆر باشە. سان چاوەڕێکە دەکرێ ئەوانە تەنها هەموو یەک ڕەنگ بن دەشکرێت ڕەنگاوڕەنگ بن بەڵام لە سەرەتادا دەتوانین بە ڕەنگاوڕەنگ دابنێین تا هەتا بزانین منداڵەکە چ دەزانی و چ نازانی مەسەلەن کە لە ژماردن هیچ مشکلەی نەبوو ئەمە دەتوانین ئەوها بژمێری بەڵام ئەگەر منداڵێک لە کاتی ژماردنی بە کەرستە لە یەکێک لە ژمارەکان ڕاوەستا ئەمە ئەوانە هەموو دەکەینە یەک ڕەنگ تەنها ئەو ژمارە ڕەنگاو ڕەنگ دەکەین تا منداڵەکە تێبگا ئەلێرە ئاماژەکە لۆ ئەو ژمارەی کە هەموو جارێ لە بیری دەکات. زۆر باشە تێبینیەکی زۆر باش بوو. بەڵێ سان ئێستا دەتانی ئەوانەم لە بۆ بژمێری یاڵا ئەمن و ئەتوو با ژمارەکان بژمێری سەرەتا تاکو لەوەش تێبگاتن من خۆم دەیژمێرم بزانە ئەمە دەست پێ دەکەین ژمارەکان دەژمێرین یەکەم جار ئەمن دەست پێ دەکەم یەک دوو سێ چار پێنج شەش حەفت سان دەتانیە توش لە بۆم بژمێری بە جوانی دەژمێرین یەک دە یەک دوو سێ چوار پێنج شەش هەفت. ئافەرین زۆر باشە زۆر جوان ژماردت ئەوە هەنگاوی پاش لەبەرکردنی بەوەی دەکرێت پاشان دێنە سەر ئەوەی منداڵەکە بەمانە ژمارەکانی کەزانی داوا داوای لێ دەکەم مەسەلەن سێ چار دانەی لە پێشدا دەنێم هەنگاوی یەکەمە سان دەتانی دوو مۆریم بدەیە؟ ئافەرین ئەوە چەند مۆریە؟ ئافەرین هەنگاوی پاش ئەوەی کە کۆمەڵێک لە بۆ دادەنێم ئەو بزانی دوو دانەم بداتێ یەک دانەم بداتێ لۆ هەنگاوەکانی ئاسان کردنیوەش مەسەلەن ئێمە هەتا ژمارەکەشی لە بۆ چاو لە پێش بیتن یانی بزانیتن دوو مانای چیە بە ژمارەش لە پێشی دادەنێ مەسەلەن ئەوە ئەمن لۆ ئەو چالاکیانەم بەو شێوەیە هەڵبژاردیە هەتا لە ماڵەوە خێزان زۆر بە ئاسانی بتانی بە هەموو کەرستەکی سادە بتانیتن ئەو شتانە لەگەل منداڵی بکە بۆ نمونە ئەمە ژمارەکان دادەنێین. ئەوە ژمارە دووە. من بۆ نمونە ئەوەندە ژمارەیەم هەڵبژاردیە بەڵام هەتا دە دەتانین لەگەڵی بڕۆین زۆر باشە لێرە کۆمەڵێک شتی ڕەنگا و ڕەنگ لە پێشی دادەنێم زۆر باشە بۆ نمونە لە یەک دوو سێ لە ژمارە سادەکانەوە دەست پێ دەکەین سان یەک دانە لێرە دانێ ئافەرین سان دوو دانە لێرە دانێ ئافەرین سێ دانەش لێرە دانێ دەژمێرین ئەوجە دادەنێین. سێ چار دانەش لێرە دانێ. زۆر باشە ئەوە هەنگاوە هەنگاوی تر چەند منداڵەکە visual بی بە مەسەلەن هەستەکانیشی بەکار بینیتن زۆر باشتر فێر دەبی دەتانین ڕەنگ و بۆیەی لە بۆ بەکار بینین لۆ ئەوەی منداڵەکە هەم بە دانە و هەم بە مانا شتەکان تێبگا لەبەرئەوەی بیرکاری بە شێوەیەکی عام هەموو لۆژیکە یانی ئێمە مانامان دایتە بیرکاری بە خۆی شتێکە لە لۆژیکە ئێمە بە ماناوە فێری منداڵەکە دەکەین زۆر باشە سان دەتانی بێیەوە ئێرە ئەفەرین دەست خۆش دەی بیکەوە کام ڕەنگت دەوێ ئەوەی بدە من بە پەنجەمان دەکەین پەنجەت تەڕکە ئافرین کام ڕەنگت دەوێ کام ڕەنگە سوور باشە دێ با دەستمان دیسان بەو شێوەیە یاڵا سان یەک دانە یاڵا کایەک ئەوەتە ئەلێرە هەم ژمارەکە دەناسیتەوە هەم ئەوەیە مەسەلەن بە مانا تێدەگاتن و هەنگاوی پاش ئەوش کە بە دانە تێگەیشت ئەمە نایەن یەکسەر ژمارەکەی پێ بناسێنن یان پێی بنووسین یەک لەگەل مەفهومەکەی کە فێرمان کردێ یەک دوو واتا یەک لۆ ئەوەی بناسیتەوە ئەمە بە هەم بە ماناداری لەگەڵ دەکەین هەمیش دەیناسیتەوە ئەوە هەنگاوی پاشەی بەو شێوازە دەبێتن پاشان دێینە سەر ئەوەی منداڵەکە بنووسیتەوە تەبعەن نووسینیش ڕێگەی جیاوازی هەیە سەرەتا تەنها من ژمارەکەی لە پێش دادەنێم بە نووسینەوە ئەو بێ مەسەلەن بەس بە قەڵەم بەسەریدا تێپەڕ بیتن بۆ نمونە ژمارەکان لێرەن دەتانین بە جیا جیاش داینێن ئەمن ژمارەکەی لە بۆ دادەنێم بەو شێوازە یاڵا سان ئەوەی هەڵدەگرین ئەو جارە ئەوەی دەکەین یاڵا قەڵەمەکەی دەدەینە دەستی تەنها بیناسیتەوە چونکە لە بیدایەتەوە داوای نووسینی لێ بکەین زەحمەت دەبێتن بیناسی لەسەری بڕواتن هەتا ژمارەکەی فێر دەبێت یاڵا ژمارە یەک ئەمە پێشتر بە قەڵەم منداڵەکە هەموو قۆناغەکانی تێپەڕاندیە ئەمە یارمەتی سادە دەتانین ژمارە یەک ژمارە دووی بنووسین بەو پێوە بەو شێوەیە هەنگاوەکان دەچینە پێش. باشەی منداڵەکە ژمارەکانی ناسی تەواو دەزانی بنووسیتن دەزانی بیکاتن ئینجا ئەمە دێنە هەنگاوی پاشەوەی کە منداڵەکە بزانیتن چۆن ژمارەکان لێک جیا بکاتەوە ئەویش مەسەلەن کۆمەڵێک ژمارەی دەدەینێ بێجگە لەوەش مەسەلەن ئەمە پێشتریش دەتانی ئەو چالاکیەش لە بۆ بەکاربینی مەسەلەن ژمارەکە و چەند یەک لەوانە ئەوە دوو قڵە لە بۆی ڕابکێشی بەکاربینی یانی ئەو چالاکیانەش دەتانین. پاشەوەی ئەمە دڵنیا بووین کە منداڵەکەم ژمارەکان دەزانیتن یەکسەر بەجێ ناڵێم بۆ دڵنیابوونی زیاتر ئەمە مەسەلەن دوو ژمارەی هەڵدەبژێرین یاڵا لە ناو کۆمەڵێک ژمارە ئەو دوو ژمارەمان بۆ بدۆزێتەوە تا دڵنیا بینەوە کە منداڵەکە لە ژمارە ناسین هیچ کێشەی نییە دەزانیتم کامە ژمارەیە سان ژمارە سێ لێرە لە بۆم ببینەوە یا کا ژمارە سێ لێرە ئافەرین کاس ژمارە سێیەکەش ئافەرین ئەگەر منداڵ لە هەنگاوی پێشتر تەرکیزەکانی تەرکیزی وردی باش نەبیتن ناتوانێت ئەو هەنگاوانە لەگەڵمان بڕۆن لۆی هەموو کات دەڵێم پێش ئەکادیمی بوون زۆر گرنگە لۆی منداڵەکە بە ئاسانی لە ئەکادیمی لەگەڵمان بچتە پێش ژمارە حەفت دەی کا لێرە ژمارە حەفت ئافەرین ئافەرین ئەوەش هەنگاوی ئەوەی کە دڵنیا دەبینەوە کە منداڵەکە ژمارەکان دەزانی پاشەوەی ئەوەمە زانی دەین منداڵەکە پێش و پاش ژمارەکان بزانیتن پێش ژمارەکە و دوای ژمارە زۆر ینی ئەمە ناچینە سەر کۆکەمی تاکو لەو شتانە دڵنیا نەبینەوە مەسەلەن داماننایە جا ئەوانە دەتانین بیبڕین بینین لێرەی دابنێین زۆر باشە چەند ژمارەی جیا مەسەلەن حەفتا دەیە سان جوان دانیشە وەرە پێش یاڵا پێش ژمارە حەفت کام ژمارە دێ پێش ژمارە حەفت پێش ژمارە حەفت ژمارە شەش ئافەرین ئەی پاش ژمارە حەفت ژمارە هەشت دێ ئەین دەبی منداڵ ئەوەی باش بزانیتن ئەوەی لە کۆ کەم و لە جاران و ئەو شتانەش کێشەمان لە دروست نەبێت چونکە تەواوی پرۆسەکانی پاش ئەوانە پەیوەندی بەو بەو شتانە هەیە پاشەوەی منداڵ فێر بیتن مەسەلەن لە پێنجەوە هەتا دە پێنج پێنج بژمێری دوو دوو بژمێری سێ سێ بژمێری چونکە ئەگەر پرۆسەی کۆیە ئەگەر پرۆسەی کەمە ئەگەر پرۆسەی جارانە هەموو بەوانە دەڕواتە پێشیانی ئەمە دەڵێن سێ کۆ چار پێویست دەکاتم منداڵ بچتە پێشێ فکر کاتەوە چەند ئەمە ئەگەر ئەو منداڵە پێشتر بزانیتن چەند چەند دەچتە پێش مەسەلەن ئەمن دەڵێم یاڵا سام با دوو دوو بچینە پێش دوو چار شەش بەو شێوەیە دوای سێ شەش نۆ بەو شێوەیە ئەوە گرنگە لۆ منداڵەکە و بە هەمان شێوە بە پێچەوانەشەوە بگەڕێتەوە جا بۆ سەرەوەتر یانی ژمارەی سەرەوەتر دوای دا بی سی چل پەنجا شێست ئەوانە گرنگە پێش کۆکەم بزانیتن کە ئەو منداڵانە ئەوانەی زەبت کرد ئەو ئەمە دەتوانین بچینە سەر کۆکەمی ئەو پرۆسەیە لەگەڵ بکەین. زۆر باشە مامۆستا گیان لە بیرکاریدا گەر شتێک نەمابێ دەچینە سەر وانەی کوردی لە وانەی کوردیدا چۆن پیتەکان و یاخود چۆن بڕگە دروست کردن؟ پیتی کە دەست بە پیتەکان دەکەینەوە سەرەتاترین پیت پیتی دە کە ئێمە لەگەڵ منداڵەکە دەڕۆین ئەویش بە چەند پرۆسەیەکی وردی دەکەینەوە بەش بەشی دەکەین هەتا منداڵەکە باشتر تێبگە سەرەتا ئەمە بە دەنگ منداڵەکە مەسەلەن ئەوە دە چیە دە چار پێنج جار بە خۆمان دەڵێینەوە دە یاڵا دواتر دێین لە ناو کۆمەڵک پیت پیتی دە هەڵدەبژێرن بەڵام چی دەکەین ئەو ڕەنگەی لە بۆ دیاری دەکەین یان بە ڕەنگەکەەوە ئەو پیتەی لە بۆ دیاری دەکەین هەتا وازح بی لە بۆ چکە سەرەتای step ی فێربوونیتی یاڵا سان پیتی دە لە ناو بازنەی دانێ. ئافەرین ئەوە هەنگاوی یەکەمان هەنگاوی دووەمان ئەوەیە کە هەمان شێوە بەڵام ئەو جارە هیچ ئاماژەکی لە بۆ دانانی منداڵەکە بە خۆی ببینتەوە چکە تازە سەرەتا فێر بوو پیتەکە چۆنە لێرە تەنها دەبینتەوە سان لە مامۆستا گیان لە هەنگاوی یەکەمدا پیتەکەمان بە دەنگیش ئاشنا کرد و بە نووسینیش بەس بە شێواز پیشان بادا تەنها ببینتەوە زۆر باشە لە قۆناغی یەکەمدا پیتی دێ کە لە سەرەتای پاڵتۆ بۆ نمونە بە ڕەنگی سوور ناسراوە، ئەو پیتەی کە هەموو ئەو پیتە دێیانەی کە لەگەڵ پیتەکانی کە تێکەڵمان کردوون هەمان پیتەش دیسان بە ڕەنگی سوور نووسراوەتەوە. لە هەنگاوی دووەم بێ نا ئاماژەی پێ ناکرێت تەنها نووسرایە. تەنها نووسراوە. بەڵێ. زۆر باشە سان لێرەش پیتی دم لە بۆ ببینەوە. ئەوە بەو شێوەیە. دواتر دێین د لە بیدایەتی لە ناوەڕاستی لە کۆتایی بناستەوە. یانی ئەو وشانەی لە بۆ بەکار دێنین تاکو بزانی لەو وشانە پیتی د هەیە بناسیتەوە. مەسەلەن دەم، دار، دەرگا. لێرەدا لە بۆمان ببینتەوە. سان وەرە پێش پیتی د ئەم لە بۆ بازنەی دانێ. ئافەرین پاشەی هەنگاوی پاشەوەی دووبارە ئاماژە کەلا دەدەین تەنها بەخۆی ببینتەوە هەنگاوی پاشەوەی لە ناوەڕاستی ببینتەوە هەنگاو هەمان هەر یەک لەو هەنگاوانە تاکو زیاتر ورد بینەوە منداڵەکە باشتر دەچتە پێشێ بەو شێوازە دەڕۆینە پێش لە پێش لە بیدایەت لە کۆتایی لە ناوەڕاست دیتیەوە دواتر هەر پیتێک کە دئی تێدا بوو ئەمە مەسەلەن هەڵی دەگریتن ئەو دێ لە جێی خۆی دادەنێ پیتەکەی دەبینیتەوە زۆر باشە ئەوە هەنگاوی ناسینی پیتەکانە ئەوجا ئەو پیتە لۆ هەموو پیتەکانی دیش بەو شێوەیە بەڵام هەتا لە پیتێک دڵنیا نەبینەوە ناچینە سەر هیچ پیتێکی دواتر پاش ئەوەی کە منداڵەکە پیتەکان دەناسیتەوە بە باشی دەتانی لێ چی بدا یانی بیناسیتەوە لە ناو وشەکان ببینتەوە بە هەموو شێوازێک دینە سەر لێکدانی پیت لێکدانی پیتیش بە هەمان شێوە ئەمە بێجگەلەوەی کە بە نووسین لەگەڵی دەکەین منداڵەکە دەزانی ئەوە دئە دەشزانی ئەوە ئایا بە بزوێنی درێژە کە لە خوێندن بە ئا دەڵێن دێتن لێکدانەکەی بزانیتن و بە دەنگ ویڵێتن و ببینتەوە بە هەمان هەنگاوی پیتەکان دەچینە پێشێ ئەویش یەڵەسان پیتی بڕگەی دا لە ناو بازنەی دانێ زۆر باش ئافرین ئەوەیان بزوێنی درێژ بوو بزوێنی کورتیش بە هەمان شێوە یانی دوو دانە هەڵدەبژێرین کاری لەسەر دەکەین بە هەمان هەنگاوەکانیوی دەچینە پێشێ کە لەوە دڵنیا دەبین ئەوجە پیتی دی وشەی دی بەو شێوەیە لێکدانەکە دەکرێتن و منداڵەکە باشتر دەچتە پێشێ و دەتوانێت بتوانێت بڕگەیەک لێک بداتن و بیخینتەوە. بتوانێت لە بڕگ دوو بڕگەی جیاواز لێکەوە بکات و وشە دروست بکەین. بالضبط. زۆر باشە هیچ وردەکاریکە هەیە مامۆستا باسی بکەین؟ هەر ئەوانەی کە ئەو وردەکاریانەی لێرە هەیە لۆ ئەوانی دیش دەتوانین ئیستیفادەی لێ بکەین و بەکاری بێنین. هەمان بەو شێوەیە دڵنیام منداڵەکە زۆر بە باشی ئیستیفادە دەکات و دەچتە پێش. بەڵام بەپێی هەر حاڵەتی منداڵێک لەوانەیە کاتی بوێ. کاتی زیاترمان دەوێ وردەکاری زیاترمان دەوێتن لەوانەیە پێویستمان بە کەرستەی دی و بە شێوازی دی هەبێ ئەمن ناڵێم ئەو شێوازە 100% لۆ هەموو منداڵێک بەکاربێت چونکە هەر منداڵێک شێوازێکی تایبەتی دەوێتن بەڵام بە گشتی ئەو شێوازانە دەتانی ئیسیفادەی لێ بکەیت بەڵام منداڵ لۆ منداڵ ئاستی و شێوەی فەرق دەکاتن. دەستەکانت خۆش مامۆستا گیان سوپاس بۆ تەواوی زانیارەکانت دەستەکانت خۆش بێت بینەرانی بەڕێزم لێردا هاتنە کۆتایی بەرنامەی ئەمجارەشمان سوپاس بۆ هاوکارانم سوپاس بۆ سەنتەری باهوز کە هاوکاری باشیان کردین تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبینەوە خواتان لەگەڵ و ئاسوودە بن.